ئێستا یا سەرقاڵی هیچ شتێک نیم لە بەرووی نزیکی وەکو بزانین سێ هەفتەیە کە بەرنامەکەم تەواو بووە و نزیکی شەش مانگ بۆ خەریک بوو وتم با تۆزی ئیسراحەت بکەم. ئێستا لە کاتی ڕێستی. بەڵێ، مستەحەقی ڕێستەم تۆزێ. بێگومان گیانە، بە دڵی خۆت پشوو بدە. ئەی هیچ پرۆگرامی تازە دەبێ؟ لە ئێستایە نازانم. ئەگەر بەرنامەیەکی باش بێتە پێشەوە بە دڵنیاییەوە، چکە ئێمە ڕاگەیەن کار تازە ڕاگەیان چۆتە خوێنمان و ناتوانین وازی دەبێنین.